پرسیار، یەکەم شت تۆ باسی کاتێکی زۆر دوور و درێژ دەکەیت، تۆ دەڵێیت کە گوایە باو و باپیران لەگەڵ دەینەسورەکان ژیاون و توانای مانەوەیان هەبووە، پاش ئەو جەنگەی کە باسی دەکەیت توانای پەرەسەندنیان هەبووە بۆ ماوەی 40 ملیۆن ساڵ و کۆتا پەرەسەندنی ئێوە 10 ملیۆن ساڵ لەمەوبەر بووە و کۆتایی هاتووە بە پەرەسەندن، ئەمەش زۆر جێگەی باوەڕ نییە بۆ من، دەتوانیت کەمێک ڕوونکردنەوە بدەیت لەسەر ئەو باسە؟ وەڵام، من باش لە تۆ تێدەگەم کە وەڵامەکەم جێگەی باوەڕ نابێت بۆت، لەبەر ئەوەی تۆ هێشتا تازەیت و ئێوە تەواوی جینەکانتان دەستکردە، مێژووی مرۆڤایەتی تەنها چەند بۆ 1000 ساڵێک دەگەڕێتەوە بۆ دواوە و ئیتر کۆتایی پێ دێت، بەڵام تۆ بیر ناکەیتەوە و بڵێیت ئەم مێژووە کەموکوڕی تێدایە، دڵنیابە کە ئەو مێژووە تەواو نییە، پڕۆگرامی مێشکی ئێوە هێندە گەورە نییە توانای ئەوەی هەبێت ملیۆنەها ساڵ بگەڕێنێتەوە بۆ دواوە. پەرەسەندنی ئێمە لەوانەیە بە گوێی تۆ زۆر دوور و درێژ بێت، بەڵام ئەمە واقعە و شێوازی پەرەسەندن بەم شێوەیەیە لە سروشتدا. بەڵام لەیادن نەچێت باو و باپیرانی ئێوەی شیرخۆر لەگەڵ ئێمە بوون، ئەوانیش توانیان پاش ئەو جەنگ و بۆمە fission ە بژین وەک ئێمە. زۆر بەیواشی پەرەیان سەن بۆ ملیۆنەها ساڵ. پاش ئەوەش کە پەرەیان سەن، دەبینیت هەیە بچووکە و هەیە گەورەیە، ئەوە پێی دەڵێن پەرەسەندن. بەڵام ئەگەر دەربارەی مێشکیان گفتوگۆ بکەیت، ئەوانە تەنها ئاژەڵ بوون و هیچی تر. شیرخۆرەکان مێژوویان دەگەڕێتەوە بۆ 150 ملیۆن ساڵ لەسەر زەوی، بەڵام تەنها لە 2 بۆ 3 ملیۆن ساڵی ئەم دوایانە توانای ئەوەیان هەیە بیر بکەنەوە. ئەگەر مرۆڤی شیرخۆر لە ماوەی 148 ملیۆن ساڵدا هیچ فێر نەبووبێت، تەنها 2 بۆ 3 ملیۆن ساڵی ئەم دوایە فێری بیرکردنەوە بووبێت، لەو باوەڕەدایت ئەو زانیاریانەی ئەمڕۆ دەیزانیت پەیوەندی هەبێت بە پەرەسەندنەوە و بە سروشتی فێربووبێتن؟ ئەگەر باوەڕ بەوە بکەیت، کەواتە ئێوە زۆر نەفامترن لەوەی کە بیرم لێ دەکردەوە. ئێمە هەڵە نین، بەڵام ئەوە ئێوەن کە هەڵەن. پرسیار، من تێدەگەم، بەڵام پرسیارێکی ترم هەیە، تۆ باسی جەنگێکت کرد لە نێوان دوو جۆر بوونەوەر کە مێژووی جەنگەکە دەگەڕێتەوە بۆ 65 ملیۆن ساڵ لەمەوبەر، بەڵام ئەم ڕووداوە کاتێک ڕوویداوە کە جۆری ئێوە هێشتا زیرەک نەبوون تا ئەو شوێنەی من تێگەیشتبێتم. ئایا چۆن هێندە لەسەر ئەو جەنگە دەزانیت و دەربارەی پەرەسەندنی هاوجۆرەکانت هێندە شارەزاییت هەیە؟ وەڵام، ئەمە پرسیارێکی زۆر شیاوە، زۆر باشتر بوو لە پرسیارەکانی ترت. زانیارییەکانی ئێمە دەربارەی ئەو جەنگە دۆزراونەتەوە لە شوێنەوارە کۆنەکان و ئەو شوێنە لەلایەن ئێوە بە باکووری ئەمەریکا ناودەبرێت، ئەویش 16,000 ساڵ لەمەوبەر بووە کە ئەو زانیاریانە لەلایەن شوێنەوارناسەکانمانەوە دۆزراونەتەوە. شوێنەوارناسەکانمان ئیستوانەیەکی خڕیان دۆزییەوە کە پانییەکەی 47 سانتیم دەبوو، بە پێوەری ئێوە ئەو ئیستوانەیە دروست کرابوو لە مادەیەکی نەزانراو بۆ ئێمەش، و مادەکە موگناتیزی بوو، لە ناو ئەو ئیستوانەیەدا ئیستوانەیەکی تر هەبوو لە مادەی کریستاڵ، ئەم ئیستوانەیە زانیاری زۆر زۆری لەسەر تۆمار کرابوو، زانیاری لە شێوازی کۆد تۆمار کرابوو لەسەر مۆلیکولیەری کریستاڵەکە، ئەم زانیاریانە تۆمار کرابوو لەلایەن ئەو جۆرە بوونەوەرەی کە لە مرۆڤ دەچوون و لە جەنگەکەدا لایەن بوون، پرۆسیۆن، کەواتە زانیاریەکان 65 ملیۆن ساڵ پێش ئێستا لەلایەن ئەوانەوە تۆمار کرابوو، زانیاریەکان بە جۆرێک هەڵگیرابوو کە ئێمە توانیمان هەمووی بخوێنینەوە بێ کەموکوڕی. زاناکانی ئێمە توانیان کۆدەکە بکەنەوە و هەموو زانیاریەکان بخوێننەوە، بەم شێوەیە ئێمەش بۆ یەکەم جار توانیمان زانیاری لەسەر مێژووی باو و باپیرانمان وەربگرین و بۆمان دەربکەوێت کە چۆن دایناسورەکان لەناو چوون، ئەو ئیستوانانە زانیاری زۆر وردی تێدایە لەسەر هەردوو جۆری بوونەوەرەکە، بەڵام زۆرینەی زانیاریەکان لەسەر ئەو جۆرە بوونەوەرەیە کە لە مرۆڤ دەچوون، دەربارەی ڕووداوەکان و چەکی بەکارهاتوو و بۆمبی fission. زانیاری ورد لەسەر ئاژەڵ و دایناسور لەسەر زەوی و زانیاری لەسەر باو و باپیرانی ئێمە. زانیاریەکانی تر خۆمان توانیمان لە ڕێگەی ئێسقانەکانمانەوە یان لە ڕێگەی DNA بیدۆزینەوە، بەڵام ئێمە ڕاستیەکانمان بۆ دەرکەوتووە لە 16,000 ساڵی ئەم دواییەوە. پێش ئەو کاتە وامان دەزانی دروستبوونی ئێمە وا بەستەیە بە دینەوە. پرسیار، ئایا ئەو دوو جۆرە بوونەوەرە چیان بەسەر هات؟ وەڵام، ئێمە بە دەقیقی نازانین ئەو جۆرەی کە لە مرۆڤ دەچوون پاش تەقینەوەکە هەموو لەناو چوون، ئەوانەی لەسەر زەوی بوون ئەوانیش پاشان لە زستانی نیوکولەری 200 ساڵ هەموو لەناو چوون و هیچ جۆریکان نەگەڕانەوە بۆ سەر زەوی ئەوەی ئێمە بیزانین. جۆری ڕەپتیلیانەکان. یەکەم جار نەیاندەتوانی بێنەوە بۆ سەر زەوی لەبەر ئەوەی پاش تەقینەوەکە ئەوان توانای ژیانیان نەما لێرە و هاتوچۆکردنیش لە نێوان بڵقەکاندا تێکچووبوو لەبەر ئەوەی بڵقەکان هەمیشە لە جوڵەدان مەبەست لە بڵقەکان کەونەکانە. تیۆرە تازەکانی ئێمە باس لەوە دەکەن کە هەردوو جۆرەکە ملیۆنەها ساڵ لەمەوبەر کۆتاییان پێهات و نەماون. پرسیار، تۆ باسی سکەلێتی جۆری خۆتانت کرد، چۆن دەبێت کە تا ئێستا زاناکانی ئێمە یان شوێنەوارناسەکان نەیانتوانیوە هیچ شتێک لەسەر ئێوە بدۆزنەوە کە بە وتەی تۆ ئێوە ملیۆنەها ساڵە لەسەر زەوی دەژین؟ ئێمە ئێسکی زۆرێک لە دەینەسورمان دۆزیوەتەوە، بەڵام تا ئێستا نەمانتوانیوە یەک ئێسکی ڕەپتیلیان بدۆزینەوە، هیچ هێمایەکی زیرەکی لەسەر ڕەپتیلیان نەدۆزراونەتەوە، لەگەڵ ئەوەشدا پێشتر تۆ باسی چەند جۆرێکت کرد. وەڵام، بەڵێ ئێوە دۆزیوتانەتەوە، بەڵام زاناکانتان نەیانتوانیوە جەستەکە وەک خۆی دروست بکەنەوە، لەبەر ئەوەی زاناکانتان کە بیر لە ڕەپتیلیان دەکەنەوە بیر لە ئاژەڵی خشۆک دەکەنەوە نەک بوونەوەرێکی زیرەک. ئەگەر پێت بڵێم لەوانەیە پێکەنینت بێت کە ئێوە چەندەها سکەلێتی یاخود ئێسقان سەوریانتان هەیە لە مۆزەخانەکانتان بەڵام بە جۆرێک دروستکراونەتەوە کە لە هیچ گیاندارێک ناچێت ئێوە زۆرێک لە ئێسکەکانتان بەکار هێناوە ئەو ئێسکانە بەیەکەوە نین یان هی یەک جۆر گیاندار نین و دروستکەرەکە لە مێشکی خۆیدا شێوازی ئاژەڵی هەڵبژاردووە ئەوکات شتێک دروست دەکات کە لە ئێمە ناچێت و لە هیچ شتێکی زیرەک ناچێت. زۆرێک لە شوێنەوارناسەکان ئەم کێشەیە دەزانن، بەڵام نایانەوێت باسی لێوە بکەن بۆ ڕای گشتی، لەبەر ئەوەی وەڵامێکیان پێ نییە و دەڵێن ئێسقانە گرنگەکانی تێدا نییە. پاشان دەڵێن ئەوەی ئێمە دروستمان کردووە دەبێت وا بێت. زۆرێک لە ئێسکی ئێمە بەکارهاتووە بۆ دروستکردنەوەی لیگۆنۆدۆن. بۆ نموونە دەستێک بەکارهاتووە کە پەنجەی هەیە. بڕۆ بۆ مۆزەخانەکانتان و سەیری بکە، ئەوسا دەزانیت کە من ڕاست دەکەم. زانایەک لەو شوێنەی ئێوە پێی دەڵێن ئەمەریکا توانی جەستەی ئێمە وەک خۆی دروست بکاتەوە، ئەمەش چەند ساڵێک پێش ئێستا بوو، بەڵام دەوڵەت یان ئەو کەسانەی کە دەسەڵاتدارن و بە بوونی ئێمە ئاشنان، زوو سکەلێتەکەیان لێ سەند و نەیانهێشت بخرێتە مۆزەخانەوە. وەک وتم ئێمە تا ڕۆژی ئەمڕۆش ژیان لە ژێر زەویدا بەسەر دەبەین، ئێمە هەزارەها ساڵە لە ژێر زەویدا ژیان بەسەر دەبەین، هەر بۆیەش لەسەر زەوی هیچ ئاسەوارێکی ئێمە نادۆزیتەوە. پرسیار، تۆ باسی شار دەکەی لە ژێر زەویدا و باسی خۆری دەستکرد دەکەی لە ژێر زەویدا، ئایا مەبەستت ئەوەیە کە لە ناو ناخی زەویدا خۆرێکی تر هەبێت یان ناو زەوی بۆشایی بێت؟ وەڵام، نەخێر، ناو زەوی هەمووی بۆشایی نییە و خۆری دووەمیش لە ناو زەویدا بوونی نییە، ئەم ڕیوایەیە زۆر بێ بنەمایە و لە ڕاستیدا شتی وا نابێت تەنانەت ئەگەر مێشکی مرۆڤیشت هەبێت نابێت باوەڕ بە شتی وا بکەیت. ئایا دەزانیت دەبێت خۆر چی قەبارەیەکی هەبێت تا بتوانێت ڕووناکی یان وزە بداتەوە بۆ ماوەیەکی زۆر یان fusion بکات؟ بەڕاستی باوەڕ بەوە دەکەیت کە خۆرێکی بچووک هەبێت لە ناو ناخی زەویدا؟ ئەگەر من باسی خانووی ژێر زەوی بکەم، واتە باسی ئەشکەوتەکان دەکەم، ئەم ئەشکەوتانەی ئێوە دۆزیوتانەتەوە لەسەر گۆی زەوی، ئەوانە زۆر بچووکن لەچاو ئەو ئەشکەوتانەی کە لە ناو ناخی زەویدا بوونیان هەیە، ئەو ئەشکەوتانەی من باسی دەکەم لە قووڵی 2000 بۆ 8000 مەترە بە پێوەری ئێوە، ئەمانەش هەمووی بە یەکەوە بەستراون بە تونێلی شاردراوە کە ڕێگات بۆ دەکاتەوە بۆ ئەوەی بچیتە سەر زەوی، ئێمە بە کۆمەڵ لە ناو ئەشکەوتەکاندا دەژین و شاری زۆر جوان و پێشکەوتووی تێدا دروست کراوە. گەورەترین شارەکانمان لە جەمسەری باکوورە، لە ئەنتراکتیک، لە نێ ئەیژیا، باکووری ئەمەریکا و ئوستوڕاڵیا، کە من باسی خۆر دەکەم لە شارەکانمان، باسی خۆری ڕاستی ناکەم، بەڵام باسی تەکنەلۆژیا دەکەم، ئەو خۆرەی من باسی لێوە دەکەم، خۆمان بەرهەممان هێناوە، خۆمان خۆرمان دروست کردووە و وزەی لێ وەردەگرین، هەتا دروستکردنی gravity، هەموو تونێلەکان ڕووناک دەکەینەوە بە وزەی خۆمان، ئەشکەوتی تایبەت هەیە کە تیشکی UV تێدایە، لە هەموو شارەکان شوێنێکی وا تایبەت هەیە، ئێمە ئەو شوێنە بەکار دەهێنین بۆ گەرمکردنی خوێنمان. وە چەند شوێنێکی تایبەتیشمان هەیە لە شوێنە چۆڵەکانی سەر زەوی بۆ وەرگرتنی وزەی خۆر، ئەم شوێنانەش لە ئەمەریکا و ئوستوڕاڵیان. کۆتایی بەشی چوارەم.